سڵاو بەڕێزان من ئوسامە ئەحمەدم ئەمڕۆ review پێداچوونەوە دەکەم بۆ وەرزی چوارەمی زنجیرەی Westworld یاخود جیهانی ڕۆژئاوا. یەکشەممەی ڕابردوو ئەم زنجیرەیە کۆتایی پێهات و دواین ئەڵقەی لێ پەخشکرا. زنجیرەکە وەرزی چوارەمی لە هەشت ئەڵقە پێکهاتبوو و جۆرێک لە گەڕانەوە بوو بۆ ئەڵقەکانی سەرەتا و ئەڵقەی یەکەم و ئەوانە. چەندان ڕووداو و چەندان حاڵەت هەبوون لەو وەرزە کە ڕوویاندا وایان کرد ببێت بە جۆرێک لە هەڵسانەوە بۆ زنجیرەکە بەتایبەت کە وەرزی سێیەم بەدڵی زۆر خەڵک نەبوو و وەرزێکی سەرکەوتوو نەبوو بە شێوازێک کە لە ئاستی وەرزی یەکەم و دووەمدا بێت بەتایبەت وەرزی یەکەم بەڵام ئەم وەرزە چەند شتێکی نوێی پێشانداین چەند شتێکی جیاوازی پێشانداین کە وای کرد جۆرێک لە هەستی نۆستالجیا یاخود هەستی ئەوەی کە لە وەرزی یەکەم هەستمان پێکردبوو بۆمان بگەڕێتەوە. جا با بزانین هۆکارەکان چی بوون کە دەتوانین بڵێین ئەم وەرزە وەرزێکی سەرکەوتوو بوو. یەکێک لە هۆکارەکان نوێگەرییە لە چیڕۆکەکەدا. دەتوانین بڵێین لە وەرزی یەکەم تا وەرزی سێیەم چیڕۆکەکە زۆر گۆڕانکاری بەسەردا نەهات بەتایبەت لە event و ڕووداوە سەرەکییەکان یاخود ئەو بابەتانەی کە گرینگ بوون و و دەتوانین بڵێن پەیام و مەبەستی چیڕۆکەکە بوون. ئەوە بوو لە سەرەتاوە ڕۆبۆتەکان دەستیان بە شۆڕش کرد تا ئەوەی لە وەرزی سێیەم دەتوانین بڵێن بە جۆرێک کۆتایی بەو دەسەڵاتەی یاخود بەو شۆڕشەی ڕۆبۆتەکان هات بەڵام ئەوە بوو لە کۆتاییدا لە ڕێی twist ێکەوە پیشاندرا کە وەرزی چوارەم بە چ شێوازێک دەبێت ئەوە بوو لە وەرزی چوارەم چیڕۆکێکی جیاواز بوو ئەو جارە پێچەوانەی ئەوەی کە لە چیڕۆکی وەرزی یەکەم بینیبوومان ئەو جارە ڕۆبۆتەکان دژی مرۆڤەکان هەڵسانەوە بۆ یەکەم جار بوو کە ببینین ڕۆبۆتەکان دەسەڵاتیان بەسەر مرۆڤەکاندا زیاتر بێ نەک تەنها لە جۆرێک لە شۆڕش بەڵکو لە کۆنتڕۆڵکردن ببوو بە شێوازێک کە ڕۆبۆتەکان بتوانن مرۆڤ کۆنترۆڵ بکەن. یانی ئەمەش پیشاندانێک بوو بەتایبەت پیشاندانێک بۆ داهاتوو کە زیادەڕەوی کردن یاخود هەندێک شت کە دەتوانن بڵێن جۆرێک لە بڤەیە جۆرێک لە مەترسیدارن چۆنە ئەگەر دەستیان بۆ بەی لەوانەیە بە پێچەوانە بۆ خۆت بشکێنەوە. یەکێک لەوانە پێشکەوتنی زانستە و پێشکەوتنی ڕۆبۆتەکان و تەکنەلۆژیا و ئەو بابەتانەیە پیشانی دا کە چۆن لە وەرزی یەکەم ئەو ڕۆبۆتانە کۆنترۆڵ دەکران لەلایەن مرۆڤەکان دەکرێت ئەو ڕۆبۆتانە لە ڕێی شۆڕشێکەوە یاخود لە ڕێی چەند event ێکەوە ببن بە دەسەڵاتی یەکەم یاخود ئەو دەسەڵاتەی کە ئەو جارە کۆنترۆڵی مرۆڤەکان دەکەن. ئەمە چیڕۆکێکی نوێ بوو، شێوازی پیشاندانێکی نوێ بوو و لە هەمان کاتدا پەیام و مەبەستێکی نوێ و جیاواز بوو، نەک تەنها ڕۆبۆتەکان شۆڕش دەکەن، بەڵکو ئەو جارە ڕۆبۆتەکان ئەگەر کۆنترۆڵی مرۆڤایەتی بکەن چۆن دەبێت. یەک لەو شتانەی کە زۆر سەرنجی ڕاکێشام لەم وەرزە choreography یاخود ئەنجامدانی شەڕەکان بوو، بەتایبەت ئەو شەڕانەی کە بە کۆمەڵن، شتێکی زۆر جوان بوو بەشێکی لە یاریە ئەلکترۆنیەکان دەچوو بەشێکی دەتوانم بڵێم ئەوەی کە تاریک وانە بوو لە شێوازی فیلمی mist و ئەوانە دەچوو و ئەوەی کە شەڕشتەکانیان بەیەکەوە دەکرد جۆرێک لە زۆمبی ئاسا شەڕیان دەکرد دەتوانم بڵێم ئەوەی کە لەوێ پیشاندرا جۆرە ئاژاوەیەک بوو کە تا ئاستێک نوێ بوو بە تایبەت لە ئەوەی کە خەڵکانیش زۆر لێکدەن و هەمووشیان دەتوانن بڵێم تا ئاستێک conscious ن یاخود تا ئاستێک ئەقڵیان هەیە بەشێکیان ڕۆبۆتن بەشێکیان مرۆڤن زۆر جار مرۆڤەکان لە یەکتر دەدەن ڕۆبۆتەکان لە یەکتر دەدەن یعنی ئەو شەڕ و ئاژاوانە پیشاندرا هەم لە ڕووی سینەماییەوە زۆر جوان بوو هەمیش لە ڕووی چیرۆک و storyline ەوە شتێکی حەماسی و شتێکی دەتوانم بڵێم سەرنجڕاکێش بوو بۆ زنجیرەکە و بۆ ئەو وەرزە storyline ی هەریەکە لە کێلیب Man in Black هەروەها دۆلۆرێس زۆر نایاب بوو. با یەکەم جار باس لە Man in Black بکەین کە بریتیە لە ویلیام. تەبعەن لە وەرزی یەکەم بینیمان کە ویلیام کەسایەتیش چەند دڵڕەقە. بەڵام لە وەرزەکانی دواتر ئەوە بوو کە بە تایبەت لە وەرزێکی جۆرێک لە شێتی و ئەوانەی پێوە دیار بوو کەسایەتی ئەومان زۆر نەبینی. بەڵام لەم وەرزە دەتوانم بڵێم ویلیامە کۆنەکەمان بۆ گەڕاوەتەوە بە تایبەت کە لە کۆتایی وەرزی سێیەم ویلیامی دەتوانم بڵێم مرۆڤ مرد دواتر ئەوە بوو شارلۆت لەسەر هەمان جەستەی ئەو ڕۆبۆتێکی دروست کرد ڕۆبۆتەکە هەمان کارەکتەرەکانی وەرزی یەکەمی هەبوو بۆیەش هەمان حەماسەت و هەمان جۆش خرۆش و هەمان کاریزمای هەبوو کە لە وەرزی یەکەم بینیمان لەلایەش تر کەیلیب گونجاندنی storyline ی کەیلیب لەگەڵ دۆلۆرێسی وەرزی یەکەم بە هەمان شێوە شتێکی نایاب بوو دەمان بین لە وەرزی یەکەم دۆلۆرێس ئەوەیە کە زوڵمی لێکراوە ئەوەیە کە لەلایەن مرۆڤەکانەوە وەک بڵێن ئازار دەدرێت لەم وەرزە ڕێک پێچەوانە بووە دەمان بین کە کەیلیب بە دەستی شارلۆتەوە چۆن ئازار دەدرێت جا تا لێتان spoil نەبێت ناڵێم چۆن بەڵام گونجاندنی storyline ی کێلیب لەگەڵ دۆلۆرێسی وەرزی یەکەم شتێکی زۆر جوان نوێ و بە هەمان شێوە لەم وەرزە دواهەمینیشان دۆلۆرێس یاخود دەتوانم بڵێن کریستینا کە لەم وەرزە زیاتر وەک کریستینا بینیمان دووبارە تا لێتان spoil نەبێ ناڵێم چییە بەڵام ئەوەی کە لە کۆتاییدا بۆم بەدەرکەوت کە کاریگەری چەند بوو بەسەر چیرۆکی ئەم وەرزە و لە داهاتووش کاریگەری چی چەند گەورەی دەبێت شتێکی جوان بوو یانی بەتایبەت ئەوەی کە دەبینی کاریگەری بێرنارد بەسەر چیرۆکی ئەوە و ئەوەی کە بێرنارد و چارلۆت چۆن هەڵبژاردن دەدەنە دەست ئەو لە وەرزی داهاتوو یاخود لە ڕووداوەکانی داهاتوو کاریگەری بەسەر مرۆڤایەتی هەبێت یاخود دەتوان بڵێن کۆنترۆڵی تەواوی مرۆڤایەتی بکات و بەپێی خواستی ئەو بێت پیشانمان دەدات کە کەسایەتی دۆلۆرێس کەسایەتێکی چەند کاریگەرە لە زنجیرەکە بەگشتی و لەم وەرزەش دەتوانین بڵێن بە تایبەتی. لەبەر spoil نامەوێت زۆر باس لەو بابەتەوە بکەم بەڵام کاریگەری ئەو سێ کەسایەتیە هەم لەسەر چیرۆکی ڕابردوو کە بەتایبەت لە وەرزی یەکەم ئەوانە بینیمان و گەڕانەوەی ئەو شێوازیان کە ئەو کات و ئەو کاریگەریەی ئەو کات هەیان بوو و هەمیش بۆ چیرۆکی داهاتوو و وەرزەکانی داهاتوو پێم وابێ شتێک بوو کە لەم وەرزە ڕاستکرابوویەوە و و بە شێوازێکی جوان و دروست ئەنجامدرا. یەکێک تر لە جوانیەکانی وەرزی چوارەمی Westworld بریتی بوو لە ئەڵقەی کۆتایی بە تایبەت ناوەکەی کە بریتی بوو لە Que Sera Sera کە ئەم ناوە بە مانای ئەوە دێ هەر شتێک کە ڕووبدات دەتوان بڵێم ڕەد فیعلێک و بەرامبەرێکی هەیە یاخود ڕووداوێکی بەرامبەری هەیە کە دەبێتە هۆی ئەو ڕووداوە یاخود کاریگەریەک هەیە کە ڕووداوێشتر دروست دەکەم یعنی پیشان دەدات کە دۆلۆرێس کاتێک لە کۆتاییەکەیدا دەتوانم ڕزگار دەبێ و جیهانێکی نوێ دروست دەبێ هەڵبژاردنەکە لەبەر دەستی دۆلۆرێسە دۆلۆرێس خۆی بڕیار دەدات ئاخۆ جیهانی داهاتوو چۆن دەبێ جیهانێک دەبێت کە هاوشێوەی ئەوەی کۆن پڕ دەبێت لە ستەم و لە تۆڵەکردنەوە و خراپەکاری یاخود جیهانێکی نوێ دەبێت کە ئەو هەڵانەی پێشتر هەم مرۆڤایەتی هەمیش ڕۆبۆتەکان ئەنجامیان داوە ئەو هەڵانە دووبارە ناکاتەوە یعنی پیشانی دەدات کە ئەم ئەڵلقەیە دەتوانم بڵێم lead ێک و و جۆرێک لە پێشاندانی ئەوەیە کە لە داهاتوودا ئەگەر بێت جا چ وەکو زنجیرە دێت یاخود وەکو ئەوەی کە بۆ ئێمە بەجێ بێڵن ئەوەی کە دۆلۆرێس بڕیار دەدات لە ڕێی ئەم ئەڵلقەیەوە زۆر بە جوانی پیشاندرا کە lead ێکی چەندە جوانە بۆ داهاتووی دۆلۆرێس بە تایبەتی و داهاتووی مرۆڤایەتی و ڕۆبۆتەکانیش بەگشتی. جا هەرچەندە ئەم زنجیرەیە زنجیرەیەکی زۆر ئاڵۆزە، بەڵام لەگەڵ ئەوەشدا زنجیرەیەکی زۆر چێژبەخشە، بەتایبەت ئەم وەرزەی گەڕانەوەیەک بوو بۆ وەرزەکانی ڕابردوو، خەڵکانی زۆر بەدڵیان بوو، ئەوەی دەتوانم بڵێم fan ەکان و هاندەری ئەو زنجیرەیەن، گەڕانەوەیەک بوو بۆ ئەوان کە لە وەرزی یەکەم ئەوانە بینیبوویان و لەبیرکردنێکی وەرزی سێیەم بوو کە تا ئاستێک بێ هیواکەر بوو. پێم وایە هەڵسانەوەیەکیش بوو بۆ زنجیرەکە. جا وەک باسم کرد هەرچەندە زنجیرەیەکی زۆر ئاڵۆزە، زنجیرەیەکە زۆر جار لێت دەشێوێنێ، سەرت لە ڕووداوە سەرەکییەکان دەرناچێت، لەوانەیە زۆر جار پێویست کات دووبارە و سێبارە سەیری بکەیتەوە یاخود سەیری review شتەکان بکەی. من خۆم کە زۆر بابەت هەبووە لێ تێنەگەیشتم سەیری review ئانم کردووە، یانی زنجیرەیەکی تا ئاستێک ئاڵۆزە، بەڵام لەگەڵ ئەوەشدا زنجیرەیەکی زۆر چێژبەخشە. ئەوەی دەمێنێتەوە تا ئێستا هیچ ڕانەگەیەندراوە ئاخۆ وەرزی پێنجەم دەبێت یان نا، هەندێک کەس دەڵێن دەیبێت، هەندێکی دەڵێن نەخێر نابێ، بەتایبەت ئەوەی کە لە کۆتایی بەسەر دۆلۆرێس هات جۆرێک لە interpretation و لێکدانەوە بۆ بینەر بەجێ دەێڵن، ئاخۆ بینەر چۆن دەبینێت، ئاخۆ دۆلۆرێس هەمان هەڵەکان دووبارە دەکاتەوە یاخود ئەوجارە هەوڵی جیهانێکی نوێ دەدات، جا چ لە ڕێی ئەو زنجیرەکەوە ئێمە بیبینین یاخود ئەگەر نەشی بینین لێکدانەوەی بۆ خۆمان بەجێ بێڵین. بەگشتی دەتوانم بڵێم کۆتاییەکی قایلکەر و کۆتاییەکی نایاب بوو بەپێی ئەو وەرزە و ئەو کۆتاییە کە چاوەڕوان دەکرا شتێکی جوان بوو. ئێستاش زنجیرەکە تەواو بوو، یەکشەممەی ڕابردوو ئەو زنجیرەیە وەرزی چوارەمی کۆتایی پێهات. نازانم ئەو ڤیدیۆیە پێش House of Dragon بڵاو دەکرێتەوە یاخود نا، بەڵام یەکشەممەی داهاتوو جا چ دەکاتە دووسبەی کە ئێستا ئەو ڤیدیۆ record دەکەم یاخود ئەوانە کە ڤیدیۆکە دوای House of Dragon دەبینن یەکشەممەی داهاتوو ئەوەی کە ئێستا ڤیدیۆکە record دەکەم یەکشەممەی داهاتوو House of Dragon دێت دەبێت بە مەزنترین زنجیرەی HBO ئەمە هەرچەندە بابەتێکی دەتوانم بڵێم جیاوازە بەڵام چۆن Westworld دەتوانم بڵێم جیهانی زنجیرە ئەوانەی داگیر کرد بەم لەم چەند هەفتەیە ڕابردوو بە تایبەت وەرزی چوارەمی بە هەمان شێوەش ئیدی دوای ئەوەی کە Westworld برا ئەوجارە سڕی House of Dragon ە بە تایبەت وەرزی یەکەمی پێشم وایە بەپێی ئەوەی کە پێشبینی دەکرێت دەبێت بە یەکێک لە باشترین زنجیرەکان کە تا ئێستا بەرهەم هاتبێت جا ڤیدیۆشم زۆر لەبارەی ئەو زنجیرەیە کردووە خۆم لەبەر ئەوەی شەیدای جیهانی Game of Thrones و Song of Ice and Fire م ڤیدیۆ و شتی زۆرم لەبارەوە کردووە ڕوونکردنەوەی زۆرم لەبارەوە داوە ئەڵقە بە ئەڵقەکان هەوڵ دەدەم کە review یان بۆ بکەم لە داهاتوو هەر بابەتێک کە بێ پەیوەست بێت بە House of Dragon و بابەتەکانی تریش زنجیرە شتەکانی تریش لەبیر ناکەین بەڵام بە دیاریکراوی House of Dragon کە لە داهاتوودا قەرارە بڵاو بکرێتەوە ڤیدیۆ بابەت لەبارەوە بڵاو دەکەمەوە ئێوەش بڕۆن subscribe ی کەناڵی حوسام ئەحمەد بکەن تا ئاگاداری ئەو ڤیدیۆیانە بن من حوسام ئەحمەدم سوپاس.